کەڕەسپی و کەڕەشینەکەی لە جۆری مەڕێدا لەو دوو جۆرەی بەڕەغبەترینە لەو دەمەیدا. دانا سڵاوت لێ بێ، دەمێت باسم بۆ بکەی بزانم ئەو مەڕانە چییە بۆ ئاوا خەڵک کۆ بۆ تۆ لە چوار دەوری فیستیڤاڵی وا گەورەی پێویستە مەڕ؟ زۆر بەخێرێن، بەخێرێن سەرچاو. وەڵایی جا ئەوە بۆ ناساندنی مەڕێ کەڕەی کوردیە. مەڕیش هەتا مەڕ فەرقی هەیە، چەند جۆری هەیە. ئێستا لەو دەمەیدا لەو ساڵان خەڵک ڕەغبەتی هاویشتۆتە سەر مەڕێ کەڕە. ئێستا مەڕ هەیە، مەڕ لەوانەیە گوێدار بێ وەک وی گەورە بێ، بەڵام ئەوەیە ئەوە کەڕەیە، سەر و دمی جوانترە، بەرغەبابەی هەیە، قەپۆزدارە، خەڵک زۆرتر ڕەغبەتی ویە. لەویشدا لە سارەکەی مەڕەکە وەک پێویست سارەکەی دیار نییە، بەڵام بەرانەکە سارەکەی هەڵکێشراوە و ئەویش ئەوەیشتی چاکن بە دەگمەنە. ئەوە نابڵێ وەڵا هەر بەرانی کەڕە بێ و ئەوە ڕەقەم یەکە. بەران هەیە لە 500 هەزار ڕادەست پێ دەکا هەتا سارەکی خەیاڵی. باشە چەند جۆریان هەیە ئەو مەڕە کەڕانە؟ با بڵێین ئەو بەرانە کەڕانە. چەند جۆری هەیە؟ ماڵات جۆری زۆرە. ماڵات جۆری زۆرە، ئەوە نییە بڵێم وەڵا بە دیاری کەم جۆرەکەی ئەوە نوعەکە دوو نوعە دە نوعە، نوعی زۆرە، بەڵام لەو کاتەیدا مەڕێک کەڕەسپی، بەرانی کەڕەشینی ڕوومەت بەخاڵ، دوو جۆری کەڕەسپیەکەی زۆر بەڕەغبەتترە. کەڕەسپی و کەڕەشینەکەی لە جۆری مەڕێدا لەو دوو جۆرەی بەڕەغبەترینە لەو دەمەیدا. ئەو دوانە زۆر بەڕەغبەتن. کەڕەسپی سادە. کەڕەسپی سادە و کەڕەشین. بەڵێ، کەڕەشین بەڵک بێ، کەڕەشین مل بەخاڵ بێ، ڕوومەت بەخاڵ بێ، ئەوەش هەموو ماسەفاتە. ئەو هەموو ماسەفاتە. ماسەفاتە دەبێت تێیدا بێ. ماشەڵا ئەو مەڕانە ماسەفاتیان زۆرە. ئەوەش ماسەفاتیان زۆر تێدا، ڕاستی. بەرانە تا بەران فەرقی هەیە، ها، تەماشا ساوە سپی سادەیە. دەبی سوورەنە، بی سوورەنە، با دیار بێ لە کامێراکە. ئەوە دەمی سادەیە. ئەوە سپی سادەیە، خەڵکەشی زۆر ڕەغبەتی لەسەر بەرانی کەڕە، ئەوە سپیەکی سادەی، جوان. ئەو بەرانە تەماشایکە لە سەر و گوێدا، لە قەپۆزدا، لە دوور و درێژێدا، هەموو ماسەفاتێکی تێدایە.